ئەما پرسە یەکێک لە خۆپشاندەرە کوژراوەکانی شاری بەسرایە، گەنجێکی تەمەن 18 ساڵە و ناوی ئەحمەد کینانی و قوتابی شەشی ئامادەیە لە شەوی ڕوبەڕووبوونەوەکەی چەکدارانی عەسایبی ئەهلیەق و خۆپشاندەراندا لە گەڕەکی برێهافی شەژێکی قەناز بەرسەری دەکەوێت تا دەگەنرێتە نەخۆشخانە گیان لەدەست دەدات. نەمان دەزانین لە چیەوە دەسترێژیمان لێ دەکرا. منیش لەگەڵی بووم و هێنا مەلای خۆم. ئەو ئازابوو ئەیویست بسێتە پێشەوە. ئیتر فیشەکێک هات و لە سەریدا لەم بەشەی سەریدا و مێشتی پرژا روحهم ڕید یعنی بس گتلك بتنا ايش اسمه جت لي رصاصة براسي سركوزي كيناني دليت اما هاني جنجا كان من ددين تاكو شورشي تينيتي دشتيت بردوان بن چونك بصرا چوارده سالة بدستي اوي بي سو بي خزمت گزاري و دنالينيت بلام امجارا كار گشتو تا بن بس لغ الحكومات اكيد اذا الحكومة اذا لم تستجب المظاهرات تستمر بدل نیایەوە ئەگەر اگر حکومت بدم داوا کاریەکان مانەوەنێت خۆپیشاندانەکان بەردەوام دەبن بێگومان هۆزیکیانیش کە کۆنترین هۆزی عێراقا پاڵپشتی لە خۆپیشاندانەکان دەکات پێویستە حکومەت مافەکانمان دابین بکات ئێستاش مۆڵەتمان داوە پێیان تا وەکو بەڵێنەکانیان جێبەجێ بکەن ئەگینا دەڕژێنەوە سەر شەقامەکان نزیکەی دوو مانگا خۆپشاندان و مانگرتن دژی بێئاوی و بێخزمەتگوزاری و بێکاری لە شاری بەسرا سەریهێڵداوە و لە ماوەی هەفتەیەکیشدا نزیکەی 30 بارەگەی حزبی و حکومی و قونسڵخانەی ئێرانی سوتێنراون و 21 هاوڵاتیش بەدەستی هێزە ئەمنیەکان و عەسائر کوژراون و دایانی دیکەش بریندارن. خۆپشاندانەکانی بەسرا خۆڕسکن و بۆ دابینکردنی ئاوی شرینە. خەڵکەکەش دەڵێن دەستێکی دەرەکی تێکدەر ناڕەزاتیەکانیان بە هەند وەرگرتووە و بۆ خۆیان بەکاری دێنن. گەنجەکانیش دەکەن بە سوتەمەنی بەرژەوەندیەکانیان. شڤان جەباری، کوردستان 24، بەسرە.